ڕۆژ لە دوای ڕۆژ لە وادەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان نزیک ئەبینەوە و تێڕوانینی شەقامی کوردی بۆ هەڵبژاردن و پرۆسەی دیموکراسی لە کوردستاندا بۆ سەر چەندین بەرە دابەش بووە. هەندێک لە هاوڵاتیان پرۆسەی دیموکراسی و هەڵبژاردن بەرز ئەنرخێنن و پێیان باشە هاوڵاتیان ڕوو لە سندوقەکانی دەنگدان بکەن. شتێکی چاکە بڵێین ئەم ئینتیخابە لەبەرئەوەی ڕێی خەڵکی وەرەگیرێت و تەشکیلی حکومەتێکی تازە ئەکرێت لەبەر ئەوە خەڵک خۆی ئامادە کردووە ئیتر ئەکەوێتە سەر ئەوەی منافەسەیەک هەیە لە بەینی لایەنەکانە بۆ ئەوەی بزانن کێ زیاترین کورسی ئەهێنێت. لە لایەکی ترەوە بەشێکی هاوڵاتیان توڕەییان بە ئاشکرا ئەبینرێت و متمانەیان بە پارتە سیاسییەکانی کوردستان لاواز بووە. ئەندام پەرلەمانێک 9 ملیۆن دینار وەرگرێ، بەڵام شەهیدێک کە خۆی یاوە بە شەهیدکردن و ڕاپەرینی دروست کردووە 600 دیناری هەبێت، ئەی خوا ئەو پەنجەیەم نەقرتێنی، ئەو باڵەم لێرا بقرتێنی ئەگەر بچم بیکەم بە مرەکە با بۆیان چۆن بچم؟ ئەوەی میللەت پەروەر و نیشتیمان پەروەرە خۆی ئەدا بە کوشت، ئەوە سەروەت و سامان و خزمەتی ماڵ و مناڵ و عایلەکەی بێ، ئەوانەشی کە ئەچنە سەر کورسی و مێز و مریشکێک ئەخۆن 9 ملیۆن وەرگرن، 9 ملیۆن دینار، بەڵام شەهیدێک 600 دینار مەعاشەکەی بێت. وەڵای حیزبەکان ئەبێ گوێ لە ڕای ئەو خەڵکە بگرن بزانم ئەو خەڵکە چی پێویستە، یانی خەڵک جۆرەها پێداویستی هەیە، هەیە پارەی پێ نکاک. دکتۆر ئالان نوری، پڕۆفیسۆری زانستە مرۆڤایەتییەکانە لە زانکۆی ئەمەریکی لە عێراق سولەیمانی، ئەو ڕەخنە لە پرۆسەی دیموکراسی لە کوردستان و عێراقدا ئەگرێت و دەرەنجامی بە مەترسیدار ناو ئەبات. ئەوەی لە ڕاستییەکانەوە ئەیزانم ئەوەیە زۆربەی خەڵکی کوردستان بڕوایان بەوە نەماوە کە هەڵبژاردن بتوانێت نوێنەری ویستی خەڵک بێت. زۆرینەی خەڵک ئەزانێت کە ئەوانەی دەسەڵاتیان هەیە، بە تایبەتی میلیشیا و هێزی زەبر، ئەوانەن کە هەڵبژاردنەکان ئەبەنەوە. من وای ئەخەمڵێنم کە هەمان ڕێژەی بەشداری دەنگدان لە هەڵبژاردنی ئێراقدا لە کوردستان دووبارە بێتەوە، بەڵام ئەوانەی کە پرۆسەکەیان بەدەستەوەیە بانگەشەی بردنەوە و سەرکەوتنی هەڵبژاردنەکان دەکەن. لەگەڵ ئەوەی بەشێکی هاوڵاتیان بە جۆش و خرۆشەوە خۆیان بۆ ڕۆژی هەڵبژاردن ئامادە کردووە، بەشێکی بەرچاویش لە خەڵک بێ ئومێدن لە کۆی پرۆسەکە. چاودێران پێیان وایە ئەدایەکی تەندروست و خزمەتگوزاری پارتە سیاسییەکان لە 4 ساڵی داهاتوو ئەکرێت جۆرێک لە ئومێد بۆ خەڵک بگەڕێنێتەوە. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.